Channel ەکە subscribe بکەن، زەنگولەی تەنیشتێ دایگرن بۆ ئەوەی هەر کاتێ من ڤیدیۆی نوێ بڵاوەکەمەوە ئێوە ئاگادار ببنەوە. بە ناوی خوا. سلاو هاوڕێیان بەڕێزان، هەر وەکو ئاگادارن لە هەفتەی ڕابوردووە من سێ app م بە ئێوە ناساند لە ڤیدیۆیەکا سێ app و هەروەها لە ڤیدیۆیەکی تراش چار app م بە ئێوە ناساند کە ئێوە بە ئاسانی ئەتانتوانی دراوی ئەلکتڕۆنی بەدەست بهێنن. ئەو حەفت app ەی کە من بۆ ئێوەم ناساند هەر وەکو ئاگادارن کە دراوی ئەلکتڕۆنی PHT بوو، هەمان فونیوم، دراوەکی ئەلکتڕۆنی زۆر ئایەندەدارە هاوڕێیان و ئێوە ئەتوانن لە ئێستاوە بە کۆکردنەوەی ئەو دراوەی لە ئایەندەیەکی نزیکدا زیاترین سوود بکەن. لەبەرئەوەی ئەم ڤیدیۆ دووبارە لەسەر دراوی ئەلکتڕۆنی فونیومم دروست کرد چونکە زۆر گرینگە. ئێوە تەبی ئەو دراوەی ئێستا کۆبکەنەوە لە ناو wallet ەکەتان بۆ ئەوەی لە چەند ساڵی داهاتوودا یاخود نزیکتر لە 7 مانگی داهاتوودا ئێوە زیاترین سوود بکەن. و هەروەک ئاگادارن هاوڕێیان، لە 3-4 ڕۆژ پێش ئێستا کە نرخەکەی 10 بەرامبەری خۆی زیادی کرد دراوی ئەلکتڕۆنی فونیوم، بەڵام ئێستا کەمێک دابەزیوە و ئێستا چار ئەوەندەی نرخەکەیە کە زۆر دراوەکی ئایندەدارە. ئەوەی کۆبکەنەوە با لە ناو wallet ەکەتان بمێنی. هەروەکو کە دێنە ناو channel ەکە هاوڕێیان، با بێمە خوارەوە لێرانە ڤیدیۆی دوو بەشی سێم ئازیزان، کە لە ڤیدیۆی دوام سێ app ە و هەروەها ڤیدیۆی سێ بەشی سێم کە لەویش چار app ە کە بە کۆی گشتیەکە حەفت app. پاش کەمێکی ترە چمە ناو مۆبایلەکەم و ئەپەکان دووبارە بە ئێوە ناسێنم بۆ ئەوەی ئەو کەسانەی کە زانیاریان لەسەر دراوی ئەلکتڕۆنی فۆنیوم نییە، بۆ ئەو کەسانە بۆ ئەوەی بچن بەشداری بکەن و بەلاش ئەم دراوەی بەدەست خۆیان بهێنن. بەڵام پێش ئەوەی بچینە ناو مۆبایلەکەی هاوڕێیان، لینکی بەشداریکردن لەو دوو ئەپەش من لە ژێر ئەم ڤیدیۆی دانێم لە description ی یوتیوب، بۆ ئەوەی ئەو کەسانەی کە بەشداریان لەو حەف ئەپەی نەکردووە بۆ ئەوەی بەشداری بکەن و بەلاش دراوی ئەلکتڕۆنی فۆنیوم بەدەست بهێنن. بەڵام ئێستا با بچمە ناو مۆبایلەکە ئازیزان، هەروەکو ئەبینن لێرانە ئەو حەفت بەرنامەیە، واتە لێرانە شەش بەرنامان هاوڕێیان، کە هەروەکو گوتم من ئێستا لێرانە بۆ ئێوە شەرح ناکەم دووبارە، لینکی ڤیدیۆکان لە ژێرم ڤیدیۆی دانێم بۆ ئەوەی ئێوە بچن تەماشای ئەم ڤیدیۆی بکەن، ئەم دوو ڤیدیۆی بکەن و بێن بەشداری لەو شەش ئەپەی بکەن و هەروەها ئەپی حەفتەم کە ئەویشم شەرح کردووە لە ناو ڤیدیۆکانە ئازیزان، کە حساب بانکی تڕاست والێتە و کاتێک کە لێرانە فۆنیومی بەدەستێنی یاخود دراوی ئەلکتڕۆنی PHT بەدەستێنی یەکسەرە بخیتە ناو wallet ی خود کە ئەویش تڕاست والێتە. ئازیزان ئەم ڤیدیۆ زۆر گرینگ بوو، ئەو PHT زۆر گرینگ بوو، دراوی ئەلکترۆنی فورنیوم یاخود هەمان cryptocurrency یاخود ئەرزی دیجیتال، ئیترێوە هەر ناوێک بۆی دانێن هەر دروستە. زۆر گرینگ بوو، بۆیە دووبارە لە پاش سێ هەفتەی تر من هاتم دووبارە باسی PHT م کرد. با پشیمان نەبنەوە ئازیزان، ئەو PHT یانە کۆ بکەنەوە، لە ئایندەیەکی زۆر نزیکدا ئێوە بەو PHT یانە ئەبن بە ملیونێر. ئەو قسەی ڕوژێک بە بیرتان دینمەوە هاوڕێیان، ئەو PHT یەی لە دەست خۆتان مەدەن با وەکو دوجکۆینی نەبی. کاتێک کە من شەش مانگ پێش ئێستا چەند گەمە هەبوو کە دوجکۆین بە بەلاشی ئەدا، کەس لە ئێوە کۆی نەکردەوە، ئەوانەی کۆیان کردەوە دەستیان خۆش بێ، بڕواتان هەبێ هیچ لە کاتی ئێوە ناگری، تەنها چەند گەمەیەکی ئاسانە کە ئێوە ئەتوانن بە ئاسانی کۆ بکەنەوە. هەروەکو گوتم کاتێک کە من دوجکۆینم کۆ کردەوە ئەو کاتی بە سەنتەکیش نەبوو، من نزیکەی 250 هەزار دوجکۆینم کۆ کردەوە کە ئێستا نرخی یەک دوجکۆین بە 6 سەنتیە ئازیزان. ئەو فونیومەش وا لێ دێ بەڕێزان، من نارێم کە تاکو ئێستا چەند فونیومم کۆ کردیتەوە، بەڵام زۆر زۆرم کۆ کردیتەوە و من ڕایانەگرم بۆ 6-7 مانگی تر یاخود 1-2 ساڵی تر و ئەو کات زیاترین سوود دەکەم. من ئەمەوێ چۆن من سوود دەکەم ئێوەش هەر بە هەمان شێوە ئازیزان سوود بکەن. من ئەو چەنێلەم داناوە کە ئێوە سوود بکەن نەک بۆ ئەوەی کە خۆم ببەمە پێشەوە و تەنها بۆ خۆم بێ. هەرچیە کە بۆ خۆم بیوێ بۆ ئێوەشم ئەوێ ئازیزان. پێم خۆشە هەمووتان قازانج بکەن. 6-7 مانگی تر ئێوە پەشیمان ئەبنەوە ئازیزان، ئەو کەسانە پشیمان ئەبنەوە کە دراوی ئەلکتڕۆنی فۆنیوم کوان نەکردەوە. ئەوەی وەبیرتان دینمەوە 6-7 مانگی تر ئازیزان. با وەکو دوجکۆینی لێ نەهێت کە فرسەتێک بۆ هەمووتان لە دەستتاندا، ئەوەش لە دەست مەدەن، ئەوە زۆر گرانە بێ و دراوەکی نوێیە و هەروەکو ئەزانن لە هەفتەی ترا کە 10 بەرامبەر نرخەکەی بەرز بووە، بەڵام ئێستا دابەزیوە و ئێستا چار بەرامبەری ئەو کاتەیە. بەلێ ئازیزان بە پێویستم زانی دووبارە ئەمڕۆ باسی فۆنیومی بکەم، چونکە ئەرزێکی cryptocurrency یەکی زۆر گرینگە، دراوێکی زۆر گرینگە ئازیزان. ئێوە بە کۆکردنەوەی ئەو فۆنیومە توانن داهاتووەکی پرشنگدارتان هەبێ و زیاترین سوود ئەکەن. دڵنیابن لەو قسەی کە من ئێستا. لەو تاریخەی بۆ ئێوە ئەم ڤیدیۆی دروستەکەم. بەلی ئازیزان سوپاسی ئێوەکەم کە تاکو ئێستا بینەری ئەم ڤیدیۆی بوون سوپاستانەکەم. هەر ڕەخنە comment پرسیارێک هەبوو لە ژێر ڤیدیۆ لە channel ا بۆم بنووسن تا ڤیدیۆیەکی تر وێبسایتێکی تر ئەپێکی تر و هەروەها فێرکارییەکی تر هەمووتان بە خوای گەورە ئەسپێرم خوا یار و پەنای ئێوە بێت خواتان لەگەل.